کرتی تندرستی و بازرگانی درمانیش هاوشێوەی زۆرێک لە سێکتەرەکانی دیکە بە حیزبی کراوە و تەنها چەند کۆمپانیایەکی نزیک لە حیزبەکانی دەسەڵات مافی هێنانی دەرمانیان هەیە و تەنها بۆ خۆیان قۆڕغیان کردووە. بەپێی راپۆرتی کۆمپانیاکانی هاوردەکردنی دەرمان لەلایەن بەرپرسە هەرە باڵاکانی حزب و دەستڕۆشتووی ناو حکومەتەوە خاوەنداریەتی دەکرێن و قەبارەی بازرگانی دەرمانیان لە ساڵێکدا 1,200,000,000 دۆلارە. ئەم قۆڕەخارییە لە هاوردەکردنی دەرمان کێبڕکەی نێوان کۆمپانیەکانی لە نرخ نەهێشتووە و کاری لە کواڵیتی دەرمانیش کردووە. بۆ هۆیەشەوە نرخی دەرمان تا دەیەت گرانتر دەبێت. بەداخەوە ئێستا بینی لە هەرێمی کوردستان بازرگانی کردن بە دەرمانەوە، بازرگانی کردن بە کەرتی تەندروستیەوە گەیشتووەتە ئاستێک تەقریبەن نزیک بۆتەوە لە بازرگانی کردن بە نەوتەوە، یعنی ئەوەندە بازرگانیەکی گەورەیە. بۆیە تەنها ئەو کۆمپانیانی کە لە دەسەڵاتەوە نزیکن بۆیان هەیە مەسەلەن دەرمان هاوردە بکەن یا خەریکی دەرمان بن، ئەوش کۆمەڵێک خەڵکیان لە پشتەوەیە و کۆمەڵێک قازانجی گەورە بۆ چەند کەسێکی دەستڕۆشتووی ناو پارتە سیاسیەکان ئەگەڕێتەوە، بەتایبەتیش هەردوو پارتی دەسەڵات. بۆیە بەداخەوە لە راپۆرتەکە کە ئێمە باسمان لەوە کەوت بە وردیش چوینە سەردانی مەیدانیمان کردووە، ئەبینین کەرتی تەندروستی بە ئەنقەز کەرتە گشتێکە پەراوێز ئەکرێ، هەموو ئیتیمامێک بە کەرتی تایبەت ئەدرێ. یەکێک لە کارەساتەکانی بازرگانی دەرمان ئەوەیە کە دەوترێت بازرگانانی دەرمان کەسانی نەخوێندەوار و هەلپەرستن و کەسانی دەستڕۆشتووی حیزبی بەرپرسی یەکەمی فەزاحەتەکانی کەرتی دەرمانن. دەرمان کڕینی دەرمان بۆ کۆمپانیەکان هەمی بە قەرزە و ئەو کۆمپانیانی کە بڵی سەپۆرتی نەخۆشخانەکان و دایرەکانی سەحا ئەکەن قەرزێکی زۆریان لای حکوومەتی هەرێمە و ئێستا هەندێکیان دەرمان دابین ناکەن و هەتا سولفەیان نەدرێتی ئەوانیش وەکو پێویست دەرمانەکان دابین ناکەن. ئەمە یەکێکە گەڕێتەوە بۆ مۆزوعی ئەوی کە پاری نەقدینە نیە. جگەلەوەی کواڵیتی دەرمان لە دۆخێکی خراپدایە حکوومەت بە تەواوی کەرتی گشتی فەرامۆش کردووە تا ئەو ڕادەی زۆرێک لە کۆمپانیەکانی دەرمانیش ئامادەنین لەوە زیاتر دەرمان بە قەرز بدەن بە نەخۆشخانە حکومیەکان. بەداخەوەوانی کە بازرگانی دەرمان ئەکەن کەسانێکی نەخوێنەوارن، ئەگەر خوێنەواریش بن هەلپەرستن. و ڕاستە ئەمەش حیزبەکان بە دڵنیایی لە هەردوو زۆنە ئەوانی کە باڵا دەستن ئەوان پشکی سەرەکی بەر ئەوانەکەوێت، ئەوان کۆمپانیانە، ئەوان دامیانەکەن، ئەوانەی کە کۆمپانیەکانیش بەڕێوەمن لە ناو حیزبیشە ئەوان پشکی خۆیان هەوێ لە دەرمانەکان. لەبەرەوە دایمە ئەیان هەوێ دەرمانێک بە سعرێکی گران بێنن بە کواڵیتێکی نزم، بەڵام دوایی بە کواڵیتی بە ناوی کواڵیتی بەرز بە سعرە گرانەکە بە هاوڵاتی بفرۆشنەوە، کەواتە یعنی ئەتوانین بڵێین حزب هۆکاری سەرەکیە. لەبەر چی؟ لەبەرەوەی حزبەکان پێکهێنەری حکومەتن، هەر حزبەکانن بەرپرسەکان دانێ لە پۆستە حکومیەکان. هاوڵاتیان دەڵێن زیاتر لە 30 ساڵە کوردی باشووری هەرێم لە ژێر سایەی دوو حیزبی بنەماڵە نەحەساوەتەوە و هەرچی لە بەرژەوەندی خەڵکی دابێت بەلایدا نەچوون و بەو ڕێگەیانەدا دەڕۆن کە زووتر گیرفانیان پڕ دەکات. بۆ گەیشتن بە ئامانجەکانیشان هەرگیز گوێیان نەداوە بە یاسا و ڕێساکان و دام و دەزگاکانی حکومەت و هێزەکانیشان خستۆتە خزمەتی پاراستنی بەرژەوەندی حیزبەکانی خۆیان. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.